هەموو خوێندکارێک لەو تاقیکردنەوە ئەترسێ یان لەو پرسیار و شێوازی پرسیارکردن و شتان ئەترسێ، لەبەر ئەوەی خوێندکارێک 14 15 ساڵ، تۆ 6 ساڵی قۆناغی بنەڕەتی، 6 ساڵی، 3 ساڵی ناوەندی و 3 ساڵی ئامادەی خوێنی لە پێناوی 21 ساعتە، 21 ساعت و نیوە ئەفسانە، هەر ئیمتیحانی 3 ساعتە تێگەشتی، تەلەبەکە کات هەموو مستەقبەلی خۆی لەسەر ئەو 21 ساعتە دیاریەکرێت. پار یەکەم ساڵم بوو، تەقریبەن ئەترسام لەوانەکان، شەو زۆر سەعی مەگر و شەو تا درەنگە سەعی مەگر، بەیانی زۆر ئەسام. بەس ئەم ساڵ چونکە وەک بە حوکمەوەی کە 2 ساڵەم و دەرزەکان ئاسایی بۆتەوە لام و هیچ ترسێکی وام نیە. بەس هەیە ئەمە بڵێن تەلەبەمان لەگەڵا بووە و من 14 ساعت 12 ساعت سەعی یەکەم. بە نیسبەت توانای بیرکاریەوە کە خۆم لە پۆلی شەشی ئامادەیم ی عیلمی، 1250 پرسیارمان هەیە، ئەبێت لە ماوەی 10 12 ڕۆژا مراجەعەی کەینەوە. بە چی مامۆستایەک یان چی تەلەبێک ئەتوانێ ئەو کارە بکات؟ هەموو پرسیارەکانیش بڵێم زۆربەی بە فکری جیاواز حەلەکرێت. خوێندنگە ئەو ناوەندە پەروەردەیی و کۆمەڵایەتیەیە کە دەبێت تاکی تەندروست و باوەڕبەخۆبوو پێشکەش بە کۆمەڵگە بکات، بەڵام ترس و دڵەڕاوکێش بەتایبەتی لە تاقیکردنەوە ئەو مۆتەکەیە کە بەرۆکی قوتابی خوێندکاری ئێمە بەرنادات. ئەی ئامانجێکی گرنگی پەروەردە دروستکردنی تاکی باوەڕبەخۆبوو نییە؟ ئەی بۆ تاکەکانی ئێمە تا ئەو کاتەی لە قۆناغی خوێندنایە هەمیشە دەترسێ و دواتریش هەمیشە تاکێکی بێ هیوا و بێ ئامانج و ڕەشبینە؟ زۆرێک لە ئێمە شاهێدی چەندەها ڕووداوی ناخۆش و قورسین لە چوارچێوەی پرۆسەی پەروەردەی ئەم وڵاتەدا و لەناویشیا سیستەمی تاقیکردنەوەکان. کێ لە ئێمە چەندەها لەو چیرۆکانەی لا نییە وەک وازهێنانی خوێندکار لە خوێندن و گەڕانەوەی خوێندکار بەهۆی وانەیەک یا هەندێ جار بەهۆی نمرەیەکەوە و چەندەها سوکایەتی و شکانەوەی خوێندکار و هەتا دوایی. ئێستاش لە سەروبەندی تاقیکردنەوەکانداین و سەرجەمی قوتابیان و خوێندکارانی قۆناغە جیاوازەکان سەرقاڵی خۆئامادەکردن و پێداچوونەوەی وانەکانیانن کە لەناویشیاندا خوێندکارانی پۆلی شەشی ئامادەیی بە هەموو بەشە جیاوازەکانیەوە. قسەکردن لەسەر ترس و چەند تەوەرێکی وەک ترس و دڵەڕاوکێی خوێندکار و شێوازی پێداچوونەوەی وانەکان و چۆنێتی خۆئامادەکردنی خوێندکار بۆ تاقیکردنەوە و مامەڵەی مامۆستایان و چاودێران و بەڕێوبەرانی هۆڵ لەگەڵ خوێندکار، ئەمانە و چەند تەوەرێکی تر لەم رێپۆرتاژە مەیدانیەدا دەبینن. هەموو خوێندکارێک کە قۆناغی 11 تەواوەکا، چ وێژەیی بێ، زانستی بێ، هەر بەشێکی تر بێ، کە ڕوو ئەکاتە قۆناغی دوانزە، هەر لە هاوینەکەوە کە خۆی ئامادە ئەکا بۆ قۆناغی دوانزە، ترسێک و دڵەڕاوکێ لە دڵیا پەیدا ئەبێ. ئەم ترس و دڵەراوکێیە وای لێ کردووە جاری وایە کاریکی سلبی ئەکاتە سەر خوێندکارەکە، بە تایبەتی لە کاتی تاقیکردنەوەکانا بیر ئەکاتەوە ئایا من لەو ساڵەدا دەرئەچم دەرناچم، نمرەی باش ئەهێنم، سەبەبەکەشی چیە؟ هۆکاری سەرەکی ئەوەیە بنەبای ڕەئیسی وەرگرتنی خوێندکار لە کوردستان و لە عێراق و لە زۆربەی وڵاتەکانە لە لای ئێمە تەنها نمرەیە، یانی نمرە بنەمای سەرەکی خوێندکارە، چەند ساڵ ئەخوێنێ ئەو خوێندکارە مەس ئاستی زانستی بەرز بێ یان نزم بێ، هەمووی لەلایەک خوێندکە لە پۆلی دوانزە قۆناغی پۆلی دوانزەیدا بە هەموو بەشەکانیەوە لەلایەکی ترە. ئێمە لە پۆلی پێنجین، لە ئێستاوە دەوروبەر وای لێکردووین کە بمانترسێنن لەوەی کە پۆلی شەش وەکو بڵێی مەرحەلەیەک بێ، وەکو بڵێی بچیت بەرەو ڕووی جەهەنەم ببیتەوە. وەکو قوتابییەکی پۆلی یانزەی زانستی لە ئێستاوە ترسێکی زۆر بەدیەکەین لەناو خوێندکاران و هاوڕێکانما بۆ پۆلی شەش، یانی بەڕاستی هاوڕێمان هەیە لە پێش نیوەی یەکەمی پۆلی یانزەوە هەڵیاوە بۆ ئەوەی مامۆستای تایبەت بگرێ بۆ پۆلی دوانزە، ترسێکی زۆرە بینین لە دڵی خوێندکارەکانا. زۆر جار بەشێک لە خوێندکاران داوا لە مامۆستاکانیان دەکەن کە خشتەیەکی پێداچوونەوەیان بۆ دابنن کە لە 14 سەعات سەعیکردن کەمتر نەبێت. باشە بۆ چەندێتی سەعیکردن گرنگترە یاخود چۆنێتیەکەی؟ 14 سەعات زۆر زۆر زۆرە. چونکە مێشک هیلاکە بێ، مەجالی ئیسراحەت و تەرفیهی تیا نەبێ، دوایی تووشی بێزاریە بێ ئەم کەسە، ئێمە پێی ئەڵێن سووتانی دەروونی احتراقی نفسی لەناوە. نا، بەشی بکە، دوو سەعات بخوێنێ، بڕۆ چایە بخواتەوە، پیاسەیە بکا، سەیری تەلەفیزیۆنێ بکا، گوێ لە مۆسیقایە بگرێ، بەپێی حەزەکەی خۆی، لە حەدیقەیەکا دانیشێ، ئەوەی خۆی حەزی لێکا. دوای دوو سەعاتی تر سەعی بکات. چونکە تۆ پێویستت بە ئیسراحەت هەیە. ئیمتیحانە دەزانی وەکو چیە؟ وەکو ماراسۆنی وایە بێ بیبڕی، 100 مەتری نییە. 100 مەتری ڕاکەی نیو مردووە بی هەر مەسافەیەکی کەمە. دوای بێ پاڵی لێ بەیتەوە تاقەو نامێنێ بەو ڕاکردنە. ها 100 مەتری هەیە بە سورعەتێکی زۆر ڕاکەن، بەڵام ماراسۆنی لەسەر خۆت دەڕۆی دەیان کیلۆمەترە ڕۆی. ئیمتیحاناتیش پێویستی بە ڕۆیشتنی ماراسۆنی هەیە لە سەر خۆ و هێواش. کاکە زۆر جار وەکو تاغور من زۆر جار لە بەرنامەکانیشا باسی ئەکەم لە زۆر چاوپێکەوتنا باسم کردووە، یعنی تاغور فەیلەسوفێکی گەورەی هندیە، ئەڵێ ئەمە هەر 1000 ساڵ پێش میلاد وتوێتی، ئەڵێ 24 سەعاتمان نیە، کەس لەوی تری زیاتر نیە، تۆ هەتە و من هەمە 24 سەعات، ئەوە نیە تۆ 20 هەبێ من 28 هەبێ، نا ئەم 24 سەعاتە ئەڵێ بکە بە سێ هەشتیەوە، هەشتی دانێ بۆ خەو، ئەمە زەرورە بۆ ئیسراحەتی لەش. هەشتیشی دانێ بۆ تەرفیه و بۆ گەڕان و بۆ ئەو شتانەی خۆو حەزت لێیەتی. هەشتیشی دانێ بۆ جدیەتی حەیات. کەواتە هەشتەکە با بخەوێ. هەشتیش دابنێ لە بەینی هەشت سەعاتی سەعی کردن و جدیەتەکەیا دوو سەعات سەعیەکا دوو سەعات ئیسراحەتەکا. چونکە مێشک قوربان پێویستی بە ئیسراحەت هەیە خانەکانی مێشک. تۆ وەر هیلاکی کە 14 سەعات ئەمە ئینجا زۆر جار خۆ ئازایەتی لە زۆری سەعی کردنا نییە جۆری سەعی کردنەکە موهیمە. یەک سەعات بە جدی سەعی بکە لە شوێنێکی بێ دەنگە باشترە لە شەش سەعات لەگەڵ هاوڕێ و لە سەیری تەلەڤیزۆنەکەیت و دەنگە دەنگەکەیت و لە سەربان و ئەمە دە سەعات قیمەتی نییە. ئەگەر لە هۆڵی ئیمتیحاناتەکانیش نەبێت لە ژوورەکەی خۆی ژوورەکەی خۆی بێ باشە لەبەر ئەوەی خوێندکارێک کێشەیەک یان ترسێ دڵەڕاوکێکی یە لە کاتی ئیمتیحانەکانە لە ئیمتیحانێک خراپ دەبێت لە ئیمتیحانەکەی دواتر دڵنەوایی باتەوە یان بێتە هۆی هۆکارێک کە لەو ئیمتیحانانەی تریش خراپ نەبێت تێگەی توێژەری کۆمەڵایەتی زۆر گرنگە لە کاتی ئیمتیحاناتا هەبێ ئەگەر لە قاعەکەشا نەبێ لە قاعەی ئیمتیحاناتەکە یا لە ژوورەکەی خۆی بێ زۆر شتێکی باشە لەبەرئەوەی ئێمە ساڵێک توێژەری کۆمەڵایەتیمان هەیە بۆ هەموو کێشە و گرفت و. توێژەری کۆمەڵایەتی و دەروونی ڕۆژی تاقیکردنەوە بۆ کوێ ئەچێ؟ مەفروزە لە لە مەکتەبەکەی بێ. وە زۆر زۆر گرنگیشە قەی چێکە من لە ڕێی بەرنامەکەی ئێوانێم پێ یانی دەکرێ لەگەڵ پەروەردەیا تەنسیقێ بکەن ئەو توێژەرە کۆمەڵایەتی و دەروونیانە هەموو ڕۆژەکانی تاقیکردنەوە پێش تاقیکردنەوەش و دوای تاقیکردنەوەش لەوێ بن ئەگەر تەلەبەیە حاڵەتی قەلەق و ترسیەکەی زۆر بووە بڵێ من ئیمتحانە خراپ بم هێوری کاتەوە تێیگەیەنێ کاکە گیان قەی چێکە با ئیمتحانێ خراپ بووی با دووش خراپ بی خۆ زۆری تر هەیە دەوری دووەممان هەیە یەعنی وای لێ بکا بۆ ئەوەی مەعنەویاتی نەڕوخێ و واز لە ئیمتحان بێنێ و یاخود تووشی کێشەیەک بێت دەکرێ توێژەری کۆمەڵایەتی و دەروونی دوای تاقیکردنەوە ئەو خوێندکارانەی کە زانیویانە ورەیان هاتۆتە خوارەوە یا خراپ بوون یا ترسیان هەیە لەگەڵیانە دابنیشن ڕێنماییان کەن مەعنەویاتیان بەرز کەن و قسە زۆر دەوری هەیە قسەکردن ئەو ڕێنماییە زۆر زۆر گرنگە بۆ هێورکردنەوە و دڵنیاکردنی خوێندکارانە. ئەگەر هاتوو ئەو توێژەرە زانی خوێندکارەکانی خراپ بوو یان خوێندکارەکانی پێویستیان بە توێژەر هەیە ئێمە تەنها ئەو فترەی کە تاقیکردنەوەی تا ئەو بینایەمان ئەوێ لە دوای ئەوە بیناکە هی هەر قوتابخانەیەکە، چ بەڕێوەبەر، چ یاریدەدەر، چ چاودێر، چ فەرمانبەر، چ توێژەری کۆمەڵایەتی بۆی هەیە بچێ لە قوتابخانەکەی خۆی دانیشێ. تەلەبە سەردانی کا مەسەلەن با مامۆستای بابەتەکانی خۆی لەوێ بن، بۆ نموونە ئەمڕۆ ئیمتیحانی بیرکارییەتی، مامۆستای بیرکاریەکە بۆی هەیە بڕوا پرسیارەکان شی کاتەوە بۆ خوێندکارەکان بزانن چۆن بووە. یان ئەمڕۆ بۆ بەیانی امتحانی فیزیان هەیە مامۆسای فیزیا بۆی هەیە لە قوتابخانەکە دانیشێ شتی گرنگ بە قوتابیەکانی بڵێ توێژەرەوەی کۆمەڵایەتی بۆی هەیە دانیشێ لە قوتابخانەکە ئەگەر زانی خوێندکارێک لە خوێندکارە بە تواناکانی خراپ بووە ئەو ئامۆژگاری بکات نەڕوخێت قوتی باتێ هێزی باتێ پاڵپشتی بێ بۆ ئەوەی بۆ بابەتەکانێکی باش بێ. ماوەی چەند ساڵێکە لە تاقیکردنەوەی وزاریدا پرسیار ناخوێنرێتەوە، ئەوەش خوێندکارانی نیگەران کردووە، لێپرسراوانی پەروەردەش دەڵێن بەو ڕوونکردنەوەی خوێندکار شتی بیر دەکەوێتەوە. ئەی ئایا خوێندکار مافی خۆی نییە ڕوونکردنەوەیەکی پێ بدرێ کە لەوانەیە هەندێ شتی بیر چووبێتەوە کە دەشیزانێ ڕەنگە بەهۆی ماندووبوونی زۆرەوە بیری چووبێتەوە؟ ئەوە نەما وەکو جاران هەموو هۆڵێک اختصاصێکی تیا بێت و چونکە لەوان لەگەڵ خوێندنەوە زۆر جاریسان عتوفە احتیمال لەگەڵ خوێندنەوە ترسم هەرچە مامۆستاوە ناکات لەگەڵ خوێندنەوە وەڵام بات یا ڕوونکردنەوە بات چونکە اختصاصی خۆیەتی ئەیزانێت ڕوونکردنەوە احتیمال هەیە بات. برادەرم هەبووە پرسیاری ماوە یانی یەک پرسیاری ڕێکی ماوە مامۆستاکە لە ژێر دەستیا دەرێنا توتی مامۆستا 20 دەرەجەی لەسەرە یانی فیزیای مستەقبەلمی لەسەرە. مامۆستاش و بەڕێوەبەریش و یاریدەدەریش گوناهیان چییە چوار سەعات بەسەر خوێندکارێکەوە بن ئەوانیش گوناهیان نییە لەبەر ئەوە کاتەکە دیاری کراوە یعنی ئەگەر هاتوو بزانێت تەلەبەیەک خاوە هێواشە ئەو پەڕی چارێکێ دە دەقە توانێ هاوکاری کە لەوە زیاتر ناتوانێت ئەویش یارمەتی ئەیا گینا و کوڕێنمایی و یاسانی مانشتیوە. ئەگەر زانی زۆربەی تەلەبەکان ماونەتەوە لەوانەیە دێ مامۆستا پرسیاری قورس دانێ قاعەکەی من پەنجای تیا پانزە کەسی ماوەتەوە ئەمە خەلەلێکە کەواتە خەلەل لە تەلەبەکان نیە پانزە کەس یەک و دوان قەی ناکا. کەواتە دەکرێ پەیوەندی بە بەڕێز بەڕێوەبەری پەروەردەوە بکا بە مشرف تەربەویە کا سەرپەرشتیار بڵێ کاکە من ئەمانە پانزە 20 تەلەبە ماونەتەوە ئەکو ئەتوانێ پێی بڵێ بڵێ چارەکێ 20 دەقە یاخود پێشتر ئەگەر ڕەئیان وەرگرت وەکو جەنابت دەڵێی موافەقەتیان وەرگرتووە قەی چێکە با مەجالی باتێ ئەوەندەی یاساکە ڕێی پێیە مەسولیەت نەیەتە سەر مامۆستا ئەگەر نیو سەعاتیش مەجالی تیا بیاتێ با تەلەبەکان زۆربەیان جواب بەنەوە زۆرترین مەعلومات بەن. خوێندکار ئەگەر بەڵگەی هەبوو لە هۆڵی تاقیکردنەوەدا بە شێوەیەکی توند، بە شێوەیەکی وا مامەڵەی لەگەڵ کراوە کە کاری کردووەتە سەر شێوازی وەڵامدانەوەکەی، دەتوانێت سکاڵا تۆمار بکات؟ ئەی لە ساڵانی پێشووترا هیچ چاودێرێک، هیچ کەسێک سزا دراوە لەسەر ئەوەی کە بە شێوەیەکی توند مامەڵەی لەگەڵ خوێندکارا کردبێت؟ ئەگەر لە ئەسنای تاقیکردنەوە بڵێن مەجموعەی خوێندکار هاتن شەکوایان کرد لە هۆڵی تاقی بەڕێوەبەری هۆڵەکەیان، ئێمە بەدواداچوونی بۆ کەین و سەرپەرشتیارانیش بەردەوام سەردانی هۆڵەکان ئەکەن. یان نەک هەر ئێمە سەردانی هۆڵەکانەکەین هەموو هۆڵێکی سەرپەرشتیاری هەیە ئەو سەرپەرشتیانە سەردانی هۆڵەکانەکەن ئەگەر بزانێ بەڕێوەبەرێک نەشیاوە خۆی سەرپەرشتیارەکە بۆی هەیە کتابکە داوا بکە بە لابردنی ئەو بەڕێوەبەرە و ئەگەر بزانین ئێمە بەڕێوەبەرێک ڕاستە و ئەو خوێندکارانە ڕاست دەکەن بەڕێوەبەرەکە قسەی ناشرینەکە یا تووڕە ئەبێ یان زەوزای و دەنگەدەنگی پیاکردنەوە هۆڵەکە بۆمان هەیە بیبەخشین و سزاشی بین و نەیەڵین تا 3-4 ساڵ بچێتە ناو هۆڵی تاقیکردنەوە. هاتووە شەکوای کردووە سەر بەڕێوەبەرێک غەڵەتێکی نایاسایی کردووە و دوور خراوەتەوە لە هۆڵی تاقیکردنەوە لە هەمان کاتدا کە امتحانات دەستی پێکردووە عەینە ڕۆژ لامان بردووە. جاری وایە تۆ چیت بۆ ماڵێک بۆ سەردان ئەچی سەعاتێک لە ماڵەکە بی چا و ئاو و چەرەس و شەربەت و هەموو جۆرە شتێک ئەبەن و تۆ سێ سەعات لە ژوورەوەی یانی سێ سەعات کاتێکی زۆر زۆرە بۆ خوێندکارە پێویستی بەو شەربەت و پێویستی بەو شتانەیە لەبەرەی تاقی ئەیاتێ لە کاتی ئیمتیحانەتەکەیە فکری وازح ئەکا. بێ وەزارەت ئەوە دەستنیشان کە دەسەڵاتی ئێمە نییە ئەوە ئێمە ناتوانین و ئێمە پارو پێرار پەرداخە ئاوەکەش قەدەغە بوو بیکڕن پاری بۆ سەرف نەئەکرا ئەمان و بە خوێندکارەکان قەی چیەکە خۆیانیان هێنا لەگەڵ خۆیان لە ماڵەوە. بەڕێوەبەر هەیە خۆی چکلێت ئەگێڕێ بۆ تەلەبەکان نقڵ ئەگێڕێ شەربەت ئەگێڕێ چا و چا بەردەوام هەر هۆڵێک داوای چای کرد بەڕێوەبەر بۆی هەیە لەسەر هینی مەکتەبەکەی خۆی نەک ئێمە بودجەیەکی بۆ تەرخان کەین بۆ چا نەخێر خۆی لەسەر بودجەی خوێندنگاکەی لەسەر فرۆشگاکەی خۆیان چا ئەگێڕن بۆ خوێندکاران. هەنێ ئەنجام هەیە بڕوا بکە بڕوا بکە هەنێ ئەنجام هەیە مامۆستاکەمان ئەڵێ بە حاسیبەکەش دەرناچێ هەر پیتی error ئەنوسێ حاسیبەکەش ئەی دە ئەوە بێتەوە لە ئیمتیحانا ئەبێ من نیو سەعات بەس بکوژم بە نمونەیەکی ئاوا. ئێمە ئەوە کتابەمان بەس کردو بۆ وەزارەت کە بەعزێ بابەت هەیە خۆی ئەڵێ ئالەی حاسیبە بەکاربێنە بەڵام وەزارەت لەبەر ئەوەی ئەو ئالە حاسیبانی ئەمڕۆ هەموو معلوماتی خزنەکە و مشتی خزنەکە ئەوە نییە بڵێن خوێندکار تۆ بۆ ئالێکی حاسیبەی زۆر زۆر سادە بەکاربێنە چونکە هەموو بەڕێوبەرێکیش لە هەموو جۆرە ئالەی حاسیبێک نازانێت لەبەر ئەوە بڕیاری یا وەزارەت ئەو پرسیارانەی کە ئیهێنێتەوە پرسیاری وا بێت کە زۆر لێکدان و دابشکردن و لێدەرکردنەکانی ئاسان بێت ژمارەکان و ئەگەر ژمارەیەک زۆر زۆر لێکدانەکەی زۆر ناڕەحەت بوو بە حساب وەزارەت وای پێوتین کە ئەوان ئەنجامەکە ئەیەن لەبەر ئەوە دەسەڵاتی ئێمە نێ وەزارەت قەدەغەی کردووە کە ئالەی حاسبە بەکاربێت. خوێندکار پاش ئەو هەموو ماندووبوون و تێکۆشانە زۆرەی، گرنگە دڵنیا بێ لەوەی کە لە پشکنیندا مافی خۆی پێ دەدرێ. خوێندکار چۆن دڵنیا بێ؟ ئایا مامۆستایانی پشکنەر بە پێی پێوەرێک دادەنرێن؟ ئەو مامۆستایانەی کە بۆمان دائەنێ بۆ پشکنینی دەفتەرەکان و ئەچین بۆ هەولێر ئەبێ ئەم مەرجانەی تیا بێت. یەکەم ئینسانێکی لێهاتووی پاک بێت، بە زەمیر و بە ویژدان بێت، پێنج ساڵ خزمەتی کەمتر نەبێت و ئەو ساڵی کە ئەڕوات بۆ وزاری بۆ پشکنین ئەو ساڵ ئەو بابەتی وتبێتەوە و بەلایەنی کەمەوە سێ ساڵ ئەو بابەتی وتبێتەوە. سێ ساڵ ئەو بابەتی وتبێتەوە و بە تایبەتی ئەو ساڵی کە ئەڕوات چونکە لەوانەیە ساڵێک وتبێت و ساڵێک نەوتبێت و پرۆگرامەکان گۆڕابێت بابەتەکان گۆڕابێت لێ نەزانێت و ئینسانێک بێت کە عقوبەی نەبێت لەسەر تاقیکردنەوەکان پێشتر سەرپەرشتیارەکە بێ بیناسی ئەمە تا چەند ئینسانێکی بە زەمیر و بەویژدانە دوای ئەوە کەلیمەی مامۆستا کەلیمەیەکی زۆر مقدسە یعنی مامۆستا ئەبێ کە ئەچێ بۆ پشکنی ئەو دەفتەرە وا بزانێ هەموو یەکێک لەو دەفتەرانەی کە ئەیپشکنێ مناڵی خۆیەتی کەسی خۆیەتی بە ویژدان و بە زەمیرەوە پشکنین بکەن. داوایان لێ ئەکەم بە ویژدان و بە زەمیرەوە چونکە ئەمە مەسیری خوێندکارەکانمانە مەسیری مناڵەکانمانە ئەگەر ئەم سیستەمەی ئیسە کە بۆ پۆلی نۆ پەیڕەو ئەکرێ وردە وردە بڕوا بۆ پۆلی دە و یانزە و دوانزە لەمەش نەجاتمان ئەبێت پرسیارەکان زیاتر شامل ئەبێت پرسیارەکان وا ئەبێت لە هەموو لاپەڕەیەکە ئیسە پۆلی نۆی بنەڕەتی 50 پرسیارە یعنی ئەگەر تۆ کتێبێکی مەنهەجی دراسی هەر بابەتێک بێ هەر 150 وەرەقە بێ مەسەلەن تۆ گەر 50 وەرەقە بێنیتەوە 50 پرسیار مانای تۆ لە هەموو لاپەڕەیەکە دوو بەلانی کەم و دوو پرسیار هێناوەتەوە ئەو وەختە وا لە خوێندکارەکە زۆر بە وردی بابەتەکە بخوێنێتەوە بیخوێنێتەوە بۆ تێگەیشتن نەک دەرخکردن چۆختە پرسیاری ئەوە نامێنێتەوە بڵێ بە 20 بۆی پێوام و هەر شت بنووسێت نەخێر پرسیارەکان پرسیارێک ئەکا و چوار وەڵامت ئەیاتێ کام وەڵامی ڕاستە ڕەشی ئەکاتەوە بە ئالش تەسیح ئەکرێ ئەوە نەماوە بڵێ وەڵام مامۆسا غەدری لێکردم مامۆسا تەسیحی نەکرد ئەو پۆلی نۆیە وەڵامەکان خرێتە ناو جیهازێکەوە جیهازەکە تەسیح ئەکا و نەتیجەکەمان بۆ خاتە دەرەوە. پشکنین مامۆستا نامێ ئەگەر ئەوە ئیشاڵا وردە وردە بڕوا بۆ پۆلەکانی کەش و بگاتە پۆلی دوانزە ئەوە لەو گلەی خوێندکارانەش و لەو دڵەڕاوکێ خوێندکاریش نەجاتمانەبێ. ئێمە هەمووان زۆر بە هەڵە تێگەشتین. ڕاستە شەش وەکو هەموو قۆناغن چۆن لە یەکەوە ئەخوێنی تا شەش، شەش هەر وەکو مەرحەلانە وایە هیچ قورسیەکی تیا نیە بەس دەوروپشت ئەونەی دەورپشت واو لێکا قورسیەکە لەسەرت بەڵام ئەو قورسیە نیە. بەڕاستی تا نەیبڕیت یەعنی ئەو قۆناغە کە من کە قۆناخەکەم بڕی زۆر ئاسان بوو بەلامەوە یەعنی ئێستا ئەزانم کە پۆلی شەش یەعنی زۆر ئاسانە یەعنی سەعیەکی زۆر بەسیتی بۆ بکە یەعنی دەرجەی باش هێنی. پەشیمانم یانی لەو ڕۆژانەی کە ترساوم پەشیمانم لەبەرئەوەی تەئسیرێکی گەورەیە بێتە سەر دوا ڕۆژت دوای پەشیمان ئەبیتەوانێ لەبەرئەوە تکایان لێکەم لێرەوە پێیان ئەڵێم کە جودی خۆیان بەکار بێنن سەعیەکی باش بکەن کاتێکی باشیان بەدەستەوەیە بۆی بتوانن دەرەجەیەکی باش بێنن ئەو کاتە کە چونە مەرحەلەی پەیمانگا یان چونە زانکۆ ئەو کاتە بۆ ئەوان زۆر زۆر خۆشە چکە بەڕاستی کە چیتە ئەو دوو مەرحەلەی ئەو کاتە بە خوێندن بە ئاسانی بەڕێکەی. ئێستا من خۆم وەکو خوێندکارێکم لە کۆلێژی یاسا یانی کە مەرحەلە شەشم تەواو کردووە ئێستا کە یانی هەست دەکەم کە ئەو قورسیە لەسەر شەش لەسەرم بووە ئەسڵەن هیچ بنەمایەکی نەبوو هیچ ڕاست نەبووە یانی ژیان ئەوەی ناکرد کە ئەونە خۆم قورسم کرا لەسەر خۆم ئەوەی ناهێنا هیچ قورس نەبووە هەتا تێینەپەڕێ بەسەرتا نازانی. ئەو کاتەی کە خوێندکار سەرقاڵی خۆئامادەکردنە بۆ تاقیکردنەوەکان و سەرقاڵی پێداچوونەوەی وانەکانیەتی، چ پەیامێک گرنگە بۆ خوێندکاران و خێزانەکانیان؟ ڕێزی مناڵەکانیان بگرن شوێنی گونجاو بۆ سەعیکردن زۆر زۆر گرنگە یانی شوێنەکە نە زۆر زۆر ڕووناک بێ ئەم هەموو پڕۆگجێتور و گڵۆپە دانرابێت تەئسیر لە چاوە کات لە خوێندنەوەکە نە تاریکیش بێ ئەوەندە ڕووناکی تیابێ کە ئینسان چاوی بتوانێ بیخوێنێتەوانێ شوێنەکە ژووری نووستن نەبێت تەلەبە پاڵی لێ باتەوە چکە پاش ماوەیەک لە ناو مێشکا ئەم ژوورە ڕەبت بووە بە خەوەوانێ لە ساعەتی بایۆلۆجی لەشمان بۆیە پاش ماوەی خەوی لێکەوێ دایمەن ئێستا تازەترین توێژینەوە ئەڵێ چۆن سەعی بکەی ئاواش لە تاقیکردنەوە ئەبێ دابنیشی کەواتە مادام لە تاقیکردنەوە مێزێک هەیە و کورسیەک هەیە و ئاوا دانیشی باشتر وایە ئاوا سەعی بکات نەک بە پاڵکەوتنەوە چونکە ئاوا سەعیەکەی مەعلوماتەکان ئاوا لە ناو مێشکە ئاوا ئەوەستن بەس کە تۆ بە پاڵکەوتنەوە بێ ئاوا ئەوەستن ئێ لە تاقیکردنەوەشا تۆ ئاوا دانیشتوی مەعلوماتەکان لە ناو مێشکە ئاوا خەزن بووە گەڕاندنەوەی زەحمەتترە بێت شتە گرنگەکان زۆر گرنگە کەی خوێنیتەوە شت خەت بە شتە گرنگەکانە بێنە. ئەو لاپەڕەیە گەر خوێنێتەوە چوار دێڕی مهیمی تیایە خەتێکی بە ژێرا بێنە باشتریش وایە بۆ ئەوەی زیاتر لێی تێبگات دەفتەرێک دابنێ و نەقلی کاتە سەر دەفتەرەکە. پێش خەوتن زۆر زۆر گرنگە بۆ نمونە گەر یانزەی شەوە خەوێ لە نۆ دەست پێ بکات نۆ بۆ یانزە و دوو سەعاتە یا ئەگەر دوانزە خەوێ دە بۆ دوانزە ئیتر بە پێی تواناکانی خۆی هەر فەرق هەیە تەبەن جیاوازیە لە بەینی خوێندکار بە خوێندکاری تر کاتێک دابنێ بۆ سەعی کردن سەعیەتێکی زۆر باش دوایی کە شەو بەسەریا خەو باشترین کات ئێستا کە زاناکان ئەڵێن بۆ ئەوەی مەعلومات کە لە ناو مێشکا خەز نەبێ، مێشک تەبەن معالەجەیەکە وەکو کۆمپیوتەر وایە، چ کاتێک مەعلوماتەکە خەز نەبێ ئەڵێن لە خەویەکی قوڵا بێ یانی لەشەوە، کەواتە حەتا گەر نیوەڕۆ سەعی بکا دوایی بەسەریا هەر ئاوا سەرخەوێک بشکێنێ توێژینەوەکان ئەڵێن زۆر زۆر باشە چونکە مێشک ئیسراحەت ئەکات. مێشک ماوەیەکی ئەوێ تۆ ئێستا حەتا دوکانێ مەخزەنێ هەر شتێ بۆ بێن هەر شتێ بۆ بێنن نابێ مەجالێکێ بەنێ تا تەوزیعی کەیت و شوێنەکە دایبنێی هەر بیەنن بەسەر یەکا مەخزەنەکە پڕەبێ و مەجالی نامێنێ بۆیە تۆ هەر مەعلومات بکەیتە ناوە ناوە ئەبێ ماوەیەکیش هەبێ تا ئەو مەعلوماتەی لە ناوە شوێنی خۆی بگرێ و لە ناو خانەکانی مێشکا خەزن بکرێن عەمبار بکرێن. وە شەویش باشترین کات وەکو لەبەرەی شت لەبیرچوونەوە زۆر کەمە بێ بەڵام بە ڕۆژ بێ لەوانەیە دوای یەکێ سەیری تەلەڤیزیۆنێک ئەکا قسە لەگەڵ یەکێکا سەردانی شوێنێکا چێ بۆ بازاڕ مەعلوماتی تر تەداخول ئەکا لەگەڵیا بۆیە یەکێک لە نەزەریەکانی کە شتمان لەبیر ئەچێتەوە نەزەری تەداخول و تەعتیلی پێڵێن یانی تێکەڵ بوون و بەربەست دروستکردنی بەربەست و ڕێگر ئەویش لەو کاتانەیە کە من شتێک ئەخوێنمەوە دوایی چالاکی و ئیشێکی تر ئەکەم بۆیە باشتر وایە کە سەعی کرد ئیسراحەتێک بکات هیچ چالاکیەکی تر نەکا پاڵی لێ باتەوە ئیسترخایەک بکا ڕیلاکسێک بۆ ئەوەی مێشک ئیسراحەت بکات و مەعلوماتەکەی تیا خەزن بێت کەواتە بەیانیان کاتێکی زۆر زۆر گونجاوە شەو پێش خەوتن بە دوو سەعات کاتێکی زۆر زۆر گونجاوە دوای نیوەڕۆ ئیسراحەتێ بکات لە سێ و چوار و دنیا فێنکە بێت تا شەش و حەوت کاتێکی زۆر زۆر گونجاوە مەفروزە نیو سەعات پێش ئیمتیحان هیچ کتێبێک و دەفتەرێ نەخوێنیتەوە. گوێ لە قسە و قسەڵۆکی کەس نەگری، ئەوە یەتە و ئەوە نایەت و چکە مێشکی لێ تێگەیەن، هەمووی تێکەڵ و پێکەڵ ئەبێ لەگەڵ یەکا. ئەمانە زۆر زۆر گرنگە. لە هەمووی گرنگتر شەوی ئیمتیحان ئەبێ پێش هەموو شەوەکانی تر بخەوێ. یانی ئەگەر جاران دوانزەی شەو خەوتووە، شەوی ئیمتیحان ئەبێ یانزە بخەوێ، بۆ ئەوەی تێرخەو ببێ بەیانی زوو هەستێ و مێشک ئامادەیە بۆ وەڵامدانەوە. مەفروزە پێشتر بڕۆن، لەوانەیە ناوی نەبێ لەو هۆڵە. لەبەرئەوە پێشتر بڕۆن شوێنەکانی خۆیان بدۆزنەوە لەبەرئەوە یەکەم ڕۆژ تۆزێ تەئخیر بوونی پێوە ئەبێت بۆی هەیە چارەکێک هاوکاریان کە چارەکی یەکەم بەڵام مهمە دوانەکەوێ خوێندکار لە خوێندنگاکەی و ئەگەر هاتوو یەکێک لە دەرەکیەکان بە تایبەتی چونکە ئێمە دەرەکیمان هەیە لە دەرەوەی شارەوەیەت شوێنی دەستنیشان کراوە بەڵام ئەگەر شوێنەکەی نەدۆزیەوە بۆیە هەیە نزیکترین هۆڵ ئەو خوێندکارە بڕاتە ئەو هۆڵە بڵێ من ناوم نییە لێرە بەس هاتوم بۆی کاتەکەم بەسەر نەچێ بەڕێوبەری هۆڵەکان ئێمە ئاگادارمان کردوونەتەوە پێشتر لە کۆبوونەوەکە پیان ئەڵێن هەر خوێندکارێک هاتە هۆڵەکەتەوە ناویشی نەبوو تۆ مەحرومی مەکە لە ئیمتحانەکە دەفتەری بەرێ پرسیاری بەرێ. و تەلەفۆن کە بۆ پەروەردە ڕقەمەکەی امتحانەکەیمان بەرێ ناوەکەیمان بەرێ ئەگەر دەرەکیە بڵێ دەرەکی چ شوێنێکە ڕانیە هەڵەبجەیە کوێیە ئەگەر هی خوێندنگاکانی خۆمانە پێمان بڵێن و بە زووترین کات شوێنی خۆیەکەی ئەیدۆزینەوە، لیژنەی تەربیە بە سەیارە ئەڕوا ئەو تەلەبە بە خۆی و دەفتەر و پرسیارەکانەوە لەم هۆڵ ئەیبا بۆ ئەو شوێنەی کە خۆی تیایەتی تاقیکردنەوە ئەکات بۆی چونکە ئەو ناوەی ئەو لەو هۆڵەیە نابێ بچێتە هۆڵێکی کە امتحان بکات. بۆ مامۆستایانی قاعە لەبەرئەوەی تەلەبە لەم کاتەیا فشارێکی دەروونی زۆر بەسەریەوەیەتی، ترس و دڵەڕاوکێیەکی زۆر بەسەریەوەیەتی، تەحەمولی تەلەبەکەن لە ناو قاعەکانە. جاری وایە کێشەیەکی هەیە لە ماڵەوە کێشەیەکی خێزانی یان سەعیەکی زۆری نەکردووە یان ئەترسێ لەو کاتە تەعامولی بکا. ئێمە یەکێک ناکەین بە بەڕێوەبەری هۆڵ کە خزمەتی لە پێنج ساڵ کەمتر بێ و پێشتر یاریدەدەری هۆڵی نەبینیبێت. یعنی ناز ناهێنی مامۆستایەک تازە جارێ مامۆستایەک کە تازە دامەزراوە بە هیچ شێوەیەک نایکەین بە چاودێریش. بە تایبەتی بۆ ئامادەیەکان. ئێمە ئەو مامۆستایانەی کە ئەیانکەین بە چاودێر سێ ساڵ خزمەتی کەمتر نەبێت و یاریدەدەر و بەڕێوەبەر بەڕێوەبەر بە تایبەتی پێشتر یاریدەدەری بینی بێت ناین مامۆستایەک هیچ نەزانێ یەکسەر بیکەین بە بەڕێوەبەر. باشتر وایە یەکەم مامۆستاکان کە لە قاعەکەیان هێمنی قاعەکە بپارێزن چکە زۆر زۆر گرنگە ئێمە خۆمان وەکو تەلەبەش هەستمان پێکرد وەکو مامۆستاش هەستمان پێکردووە تو من کە شتێک خاصەن ئیمتیحان پێویستی بە وریایی و بە ئاگایی و بێدەنگی هەیە کە جوابێیتەوە هەندێ مامۆستا دوودوو لەگەڵ یەکا قسە ئەکەن ئەمە زۆر زۆر غەڵەتە پێویستە موراقیبەکە موشریفەکە نەیەڵێ دوودوو بە یەکەوە قسە بکەن یا جەریدە ئەخوێنێتەوە یا مۆبایلەکەی بۆیە یا دەنگە دەنگەکا لەگەڵ یەکێکا یا تەقە تەقی پێی. ئامۆژگاریمان بۆ بەڕێوەبەرەکان هێمنی هۆڵەکان ئەبێ بپارێزن یەعنی نابێ بەڕێوەبەر وا لە خوێندکار کا کە وا بزانێ ئەمە هاتووە بۆ شتێکی زۆر ترسناک لە بەڕێوبەرەکە بترسێ لە یاریدەدەر بترسێ ئەبێ وا هەستکا کە ئەم بەڕێوەبەرە وەکو برایەکی خۆیەتی وەکو باوکی خۆیەتی بەڕێوەبەرەکەش بێ وا سەیری خوێندکارەکان کە کە ئەمانە هەمووی مناڵی خۆیەتی. ئەبێ زۆر بە هێمنی بڕۆن بۆ ئەوەی چکە مێشک سلسلەیەکە وەکو زنجیرەیەک وایە لە شوێنێکا تەقەیە بوو دەنگێ بوو ئاوایەک بوو ڕائەپەڕێ مێشک زنجیرەکە ئەپچڕێت بۆیە تەلەبەکە بێ لە سفرەوە دەست پێ بکاتەوە هێمنی ناو هۆڵ زۆر زۆر گرنگە موراقیبەکان ئەبێ ئەوش ئیشی سەرپەرشتیاری هۆڵەکەیە زەبتی قاعەکە بکا کە دەنگە دەنگ و هاتوهار نەبێ تەلەبەیە مشکیلەیە شتێکی هەیە نەیکەن بە هەرا و ئەوانی تریش کێشەی بۆ دروست کەن مشریفەکە لەگەڵ مامۆستایەکە هەوڵ با قسەی لەگەڵا بکا مشکلەکەی چییە بە بێدەنگ بچێتە لای و مشکلەکەی بۆ حەل کا وەڵامی پرسیارەکەی باتەوە. زۆر بەڕێوەبەر ئەناسم ئیستە جگە لەوەی کە ئاو بە شێوەیەکی فەرمی ئەگێڕێ بۆ هەموو خوێندکاران، شەربەتیان بۆ ئەگێڕن چایان بۆ ئەگێڕن زۆر جار تەلەبە ئەڵێ سەرم ئێشێ حەبی ئەیاتێ زۆر جار تەلەبە بێتاقەت ئەبێ مەجالی ئەیاتێ بەڕێوەبەرەکە ئیسراحەتێ بکە پشوویە بە تا هێمنە بیتەوە دوای وەڵام بەرەوە و ئێمە خوێند بەڕێوبەرەکانیشمان ئاگادار کردوێتەوە ئەگەر هاتوو هۆڵێک لە هۆڵەکان نەشیاو بوو بەڕێوبەر کە چووە هۆڵەکە سەیرەکە مەسەلەن ئەو ڕۆژە بەیانیان هەتاو لەسەر ئەو مەمەڕە هەموویەتی و هەتاوی بەیانیانیش خۆتە زانی زۆر بەهێز و بەتوانە بە قوتە تەسیر ئەکاتە سەر مێشکی ئەو خوێندکارانە ئارەزوومەندن ئەو بەڕێوبەرانە ئەتوان هۆڵی تاقیکردنەوە لە بینایەکە بیونە بینایەکی کە بە مەرجێ لە هەمان مەنتیقە بێ دوور نەبێ بۆ خوێندکاران هەر بۆچی ئەمە لە پێناوی ئەوەی کە خوێندکاران جەوێکی هادی و ڕێک و پێک و شیای بۆ بگونجێ بۆ تاقیکردنەوەکەی. بە تەلەبەکان بڵێن بڵێن کاکە گیان ئەتوانن جارێ جواب مەیەنەوە دوو سێ دەقە بیخوێنەوە سێ سەعاتێ هەیە سێ چوار دەقە بەس بیخوێنەوانێ پرسیارەکان ئەوەی زۆر زۆر قەلەقیشی هەبێ لەو سێ چوار دەقەیە کەی خوێنێتەوە قەلەقەکە وردە وردە دێتە خوارەوە چکە قەلەق بەشێکە لە هەڵچوونەکان و عاتیفە هەڵچوونیش حاڵەتێکی کتوپڕ و لەناکاوە پاش ماوەیەک نامێنێ. زۆر جار بەڕێ مامۆستاکانی خۆیان سوئالەکانیان زۆر زۆر گرانتر بووە لەو سوئالانەی کە لە تاقیکردنەوەی وزاریا بۆیان دێتەوە. بۆیە من لێرەوە داوا لە هەموو خوێندکارێک ئەکەم کە ڕوو ئەکاتە پۆلی دوانزەی ئامادەیی بە هیچ شێوەیەک نەترسن چونکە هۆڵەکانی تاقیکردنەوە هەتا بە شێوەیەکی جوان و ڕێک و پێک ئامادە کراوە و بێگومان ئەو پرسیارانەی کەوا لە کاتی بەکەلۆریایەتەوە ئەتوانین بەراوردی بکەین لەگەڵ پرسیاری مامۆستاکان زۆر ئاسانترە. هیچ کەسێک کە یەکەم کەس یەتە دەرەوانێ جایزەی نایەنێ بە عەکسەوە یەتە دەرەوە سەیەکە پەلە پەلی کردوە بۆی ئاخ بڵێن زیرەکە و نازانم چیە زۆر شتی بیر چوە مڕاجەعەی نەکردوە بۆیە من بە تەلەبەکان ئەڵێم هەر سێ سەعاتەکە گەر لە ژوورەوەن باشترە لۆی پەلە بکەی جوابی بەرەوە هەمووی و جواب ماوەتەوە بوەستە چونکە جاری دووەم کەی خوێنیتەوە من متاکیدم چەند کەلیمەیەکی تازەیەت ئەینوسیت. سەیری کە بزانە پرسیارەکان یەکێک لەسەر وەرەقە پرسیاری یەکەمت جواب باوەتەوە تێگە هی وایەتەوە نیوەی پرسیارەکەی جواب نەیاوەتەوە فەرعێکی پەڕانوە یا لە پرسیارەکانە بیخوێنتەوە بزانین داواکاریەکان چیە مەسەڵە باسی ئەوە بکە و دوایی بەراوردی بکە باسەکەی کردووە بیری چۆت بەراوردەکە بکات نیوەی دەرەجەکەی ئەڕوا. ئەو کاتەی خوێندکار خۆی ئامادە دەکات بۆ تاقیکردنەوە، لەسەر پەروەردەیە کە هۆڵ و شوێنی گونجاو دابین کا بۆ ئەوەی خوێندکاران لە کەشێکی ئارامدا بتوانن خۆیان ئامادە بکەن بۆ تاقیکردنەوەکان، بەڵام دەبینین ساڵانێکە کتێبخانەی گشتی سلێمانی کە سەر بە بەڕێوبەرێتی ڕۆشنبیرییە دەرگای ئاوەڵا کردووە بۆ سەرجەم خوێندکارانی قۆناغە جیاوازەکان بە زانکۆ و پەیمانگەشەوە، بۆیە جێی خۆیەتی سوپاسی کارمەندان و بەڕێوبەری ئەو ناوەندە بکەین و لە کاتی ئامادەکردنی ئەم بەرنامەیەدا وەکو مژدەیەکیش بۆ خوێندکاران پێیان ڕاگەیاندین تا کۆتایی تاقیکردنەوەکان لە هەشتی بەیانیەوە بۆ هەشتی شەو دەرگای کتێبخانەی گشتی ئاوەڵایە بۆ خوێندکاران. لە کۆتایی ئەم بەرنامە تایبەتەدا ئەوە ماوەتەوە بڵێین کاتی ئەوە نەهاتووە لێپرسراوانی پەروەردە پرۆگرام و سیستەمەکانی خوێندن بە جۆرێک دابڕێژنەوە کە خوێندکار لە ماوەی خوێندنیا لە هەموو قۆناغەکاندا هەوڵبدات تەنیا بیر لە قۆناغی شەش نەکاتەوە و لە قۆناغی شەشیش تەنیا بیر لە نمرە نەکاتەوە، خوێندکار بە حەزی خۆی بچێتە کۆلێژ و نەک لەبەر خەڵک و قسەی خەڵکی.